نەخۆشی تای خوێنبەربوون یەکێکە لەو نەخۆشیانەی کە لە ئاژەڵا بڵاو دەبێتەوە، جا هەر وەکو نەخۆشانەی تر بۆ نمونە وەکو ئەنفلۆنزای بەراز یاخود ئەنفلۆنزای باڵندە کاتێک کە ئەگوازرایەوە بۆ مرۆڤ، ئەم نەخۆشیەش بە هەمان شێوەیە لە ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ. جا بەم دوایانە لە چەند پارێزگایەکی عێراق بڵاو ببەوە، دواهەمینیان لە جەژنا بوو لە پارێزگای کەرکوکیش بەداخەوە بڵاو بۆتەوە. بۆیە ئەمڕۆ باس لەم نەخۆشیە ئەکەین بزانین نەخۆشی تای خوێنبەربوون چییە، چۆن ئەگوازرێتەوە بۆمان و هەروا چۆن خۆمانی لێ بپارێزین، ئایا ڤاکسینی هەیە یاخود چارەسەری هەیە؟ هەموو ئەم بابەتانە باسەکەین لەگەڵ دکتۆر عوسمان جەمال کە بەڕێزیان پسپۆری نەخۆشیە مرۆژەڵیەکان و نەخۆشیە گوازراوەکان. سڵاو لێبێ دکتۆر، بەیانیت باش بێ. سڵاو لە ئێوەش، بەیانی ئێوەش باش، زۆر سپاس. سەرەتا با لە نەخۆشیەکەوە دەست پێ بکەین بزانین نەخۆشی تای خوێنبەربوون چییە؟ بەڵێ سەرەتا زۆر سپاس. ڕاستەکەی تای خوێنبەربوون ئەگەر پێناسەیەکی بکەین نەخۆشیەک نییە، خۆی گروپێکە لە نەخۆشی ڤایرۆسی. ئەم گروپە هەمووی جۆرە ڤایرۆسێک دروست دەکات کە ڤایرۆسی RNA ڤایرۆسە. پۆلێنی ڤایرۆس بەگشتی دوو گروپن، گروپی DNA، گروپی RNA. گروپی RNA بەڕاستی مەترسیدارترن لە ڕووی جۆرەوە، لە ئەو جۆرە وەکو نەخۆشی کۆرۆنا کە بڵاو بووە، نەخۆشی ئینفلۆنزای بەراز، نەخۆشی پەتای وەرزی خۆم، ئەمانە هەمووی گروپی RNA بۆ چونکە گۆڕانکاری بەردەوامی تایە. ئەم گۆڕانکاریانە هەندێک جار بە ئاڕاستەیەک ئەڕوا کوشندەترە بێ و هەندێک جاریش بە ئاڕاستەیەک ئەڕوا ڤایرۆسەکە خۆی بەرگری باشترە بێ دژی ئەو بارودۆخەی کە لە دەرەوە دروستە بێ وەکو سەرما و گەرما. بۆیە ئەو نەخۆشیش لە زمنی ئەو گروپەیە، گروپی RNA ڤایرۆسە و گروپێکە لە نەخۆشی. ئەمەنگە نەخۆشیەکە جۆرەکانی RNA ڤایرۆس کە نەخۆشیەکە دروست دەکات جۆرەکانی ئەمەنگە زۆرە بێ، هەندێک جار ناوەکانیشی زۆرە بێ، وەکو بیستمانێ مەلە کۆرۆنا نزیکەی 50 ناوی بۆ دروست بوو، کۆڤید 19 و جۆری بریتانی و جۆری ئەفریقی و جۆری هین و تا احتیمال داهاتووە بڵین جۆرێکی سلێمانیش لەوانەیە دروست بێ، ئۆمیکرۆن و تر بەردەوام دروستە بێ. ڤایرۆسی تای خوێنبەربوونیش بە هەمان شێوە تقریبا ئەتوانین بڵین بە گشتی لەوانەیە 25 بۆ 30 ناوی هەبێ یان 25 بۆ 30 نەخۆشی تۆمار کرابێ. بۆ نمونە یەکێک لەوانە ئیبۆلا ڤایرۆس، یەک لەوانە Venezuelan hemorrhagic fever ە، Brazilian hemorrhagic fever ە، Rift Valley fever ە، تای زەردە، کۆمەڵێک Congo Crimean fever ە، یعنی تقریبا 25 بۆ 30 نەخۆشی بە فەرمی تۆمار کرا. هەندێکی بە گوێرەی شوێنەکە ناونرا. بۆ نمونە لە وڵاتێکی ئەفریقی و کۆنگۆ لەوێ کە تۆ دۆزرایەوە جۆرێکی تازە بوو ناوێنە Congo fever، لە بەرازیل جۆرێک تۆمار کرا ناوێنە Brazilian fever، لە وڵاتێکی ئەفریقا ئیبۆلا ناونرا. بەڵام بەگشتی ئەگەر بینەوە برای خۆمان تۆزە نزیک بینەوە لە عێراق کوردستان، ئەو جۆری کە تا ئێستا تۆمار کراوە جۆری Congo Crimean Congo fever ە، یعنی جۆری کۆنگۆیە کە لای خۆمان تۆمار کراوە تا ئێستا. باشە ئەم ڤایرۆسە یاخود ئەم نەخۆشیە تازەیە یا کۆنە یان کوشندەیە، چۆن چۆنیە؟ وەڵا ئەم نەخۆشیە زۆر زۆر کۆنە، لە عێراق لە 70ەکانە تۆمار کراوە یەکەم جار، لە جیهانە زۆر زۆر کۆنتریشە. بەڵام ئەوەیە ماوە ماوە سەر هەڵەیە. ئەم نەخۆشیانە جۆرێکن لە نەخۆشیەکان کە دروستە بێ بە شێوەی بەگشتی نەخۆشی و پەتازانی گەر پۆلینی کەین یەک لەوانە بە شێوەی outbreak دروستە بێ، outbreak بە شێوەی پەتایی. سە بۆ نمونە نەخۆشی کۆرۆنا بە شێوەیەکی پەتایی دروست بوو، پەتایی جیهانی. جۆری hemorrhagic fever یان تای خوێنبەربوون شێوازەکەی sporadic ی پێڵێن. Sporadic یعنی شێوەی تاک تاک، یعنی بۆ نمونە ئێستا کە ئەیبینین دوو حاڵەت لە بەسرایە، دوان لە کەربەلایە، دانەیەک لە کەرکوکە، دانەیە لەوانەیە لە هەولێر، احتیمالە لە سلێمانی چوار تۆمار کرێ. ئاوا دەرەکەوێ بە شێوەیەکی زۆر کەم لە جۆرەکانی. بۆ نمونە تەنها ئیبۆلا تا ئیستا بە شێوەی outbreak لە ئەفریقا بڵاو بۆتەوە، بڵێین ژمارەیەکی زۆر لە خەڵک بیگرێ. باشە. شێوەکەی تاک تاکە. باشە ئەگەر بێینە سەر بزانین لە ئاژەڵا، بۆ ئەو کەسانەی کە ئاژەڵ بەخێوکەن، ئاژەڵیان لە دەوروبەرە، لە چ ئاژەڵێکا بڵاوە بێتەوە، وەروا نیشانەکانی لەسەر ئەو ئاژەڵە چی ئەبێت؟ بەڵێ بەڕاستی ئەو پرسیارێکی زۆر گرنگە. ئێمە بڵێین ئاڵقەیەکمان هەیە یان شتێکی تریشمان هەیە پێش ئاژەڵەکە، ئەویش بریتییە لە جرج لەگەڵ مێروو. یانی هەنگاوی پێش ئاژەڵەکە جرج و مێروومان هەیە کە لەوێوە دائەنرێت بە مەخزەن یان دانرێ بە سەرچاوەی سەرەکی ڤایرۆسەکە. هۆکاری گواستنەوەیە کەواتە. ئەمانە بڵێین reservoir ی پێڵێن یانی مەخزەنی ڤایرۆسەکەن، سەرچاوەی ڤایرۆسەکەن. ئینجا مێرووەکان لێوە ڤایرۆسەکە وەرگرن ئەیگوێزنەوە بۆ ئاژەڵ، دواتر بە دوو ڕێگا یان ئەگوێزنەوە بۆ ئاژەڵ ئینجا ئێمە لە ئاژەڵێ وەرێگرین، یان ڕاستەوخۆ لەو جرج و مشک و ئەمانەوە ڕاستەوخۆ گوێزنەوە بۆ مرۆڤ، یانی دوو ڕێگامان هەیە. ئینجا لە ئاژەڵ ئەوانەی کە تووشە بن بۆ نمونە مەڕ و بزن و مانگا و ئەمانە کە ئاژەڵی ماڵیان پێڵێن. هەندێک حاڵەتی تۆمار کراوە لە پشیلە و سەگیشە کە لێیشەوە تۆمار کراوە. ئەمانە کە تووشەبن بەڕاستی بەگشتی لە ئاژەڵە asymptomatic ە شێوازەکە یعنی شێوازی بێنیشانەیە. تەنها هەندی حاڵەت نەبێت کە بەراویتە بوون دروستەکات لە کاتی ئاوسبوونی ئاژەڵەکانە بەراویتە دروستەکە ئەویش بەهۆی بەرزبوونی پلەی گەرماکەوە بەڵام وەکو ئاژەڵ ئەتی ئەبتەوێ بە شێوازی کلینیکی دەستنیشانێکی هیچ نیشانەیە نابینین بەڵام ئەگەر ئێمە ئاژەڵێک گەنە یان مێروەکان مێشولەکان مێش کۆمەڵێک مێرو هەیە بەسەر ئاژەڵەکەەوە بینیمان ئێمە ئەتوانین لەم کاتە چونکە نەخۆشیەکە بڵاو ئەتوانین بە گومان سەیری و ئاژەڵە بکەین بەڕاستی ئەمە حاڵەتێکی تۆزێک گرنگە وەکو ئاژەڵ بۆیە ئیستا جرج مشک و مێروەکان وەکو گەنە و مێشولە ئەمانە وەکو تاوانباری سەرەکین بۆ بڵاوبوونەوەی نەخۆشیەکە. بەداخەوە ئێستا بەرەو وەرزێکی شەڕین کە ئەو شتانە هەمووی زۆرە بێت بەتەکیدەوە کێشەیەکە. گەرما بەڵێ باشە ئەم نەخۆشیە چۆن لەو ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ بۆ هەموو ئەو کەسانەی کە خاوەن ئاژەڵن و ئاژەڵداری ئەکەن یاخود ئەو کەسانەی کە نزیکین لە ئاژەڵەوە وەکو پزیشکی ڤێتەرنەری بۆ نمونە چۆن ئەگوازرێتەوە؟ ئێمە هەر بەڕاستی سەربازێکی ونی لە هەموو ئاژەڵ لە هەموو نەخۆشیەکە هەر هێڵی یەکەم پزیشکی ڤێتەرنەریە بەڵام بۆ هەموو نەخۆشیەک هینێکمان هەیە خاڵێکمان هەیە زۆر گرنگە وەکو پەتازانە پێڵن risk group ئەو گروپانەی کە زۆر مەترسیدارترە نەخۆشیەکە لەسەریان ئەمانە بەڕاستی ئەوانەی کە لە ئاژەڵەوە نزیکن خاوەن ئاژەڵەکان گوندنشینەکان ئەوەی کە ئاژەڵ بەخێوەکە هێڵی دووهەم ئەوانەن کە لە کوشتارگا ئیشەکەن کرێکار و فەرمانبەری ڤێتەرنەری و پزیشکی ڤێتەرنەری کوشتارگا خاڵی تر کە پزیشکی ڤێتەرنەری کە هەڵەسن بە چارەسەرکردنی contact ێکی ڕاستەوخۆیان هەیە لەگەڵ ئاژەڵەکان ئەمانە risk group ن بۆیە ئەشی بینین بەڕاستی لەو case انە کە تۆمار کراوە لە بەسڕا و لە عەمارە و لە کەرکوک هەمووی ئەوانەن کە contact یان هەیە لەگەڵ ئاژەڵەکانە چەند ساڵێک لەمەو پێش کە لە هەولێریش تۆمار کرا و لە موسڵیش تۆمار کرا ئەوانە بوون کە یان قەساب بوون یان بەخێوکەری ئاژەڵ بوون یان گوندنشینەکان بوون ئەوانە هێڵی یەکەمن. بۆیە ئەم نەخۆشیە ئەوەی کە contact ی لەگەڵ ئاژەڵەکان نییە ئەوە مەترسی لەسەری زۆر کەمترە لە هەندی حاڵەت نەبێت بۆ نمونە ئیبۆلا ئەو نەخۆشیە مرۆڤ بۆ مرۆڤیش ئەگوێزرێتەوە ئێمە لە پۆلی نەخۆشیە ئەو نەخۆشیانە کە ئاژەڵ بۆ مرۆڤ اینجا دوای ئەوە مرۆڤ بۆ مرۆڤ سە بۆ نمونە کۆرۆنا سەرەتا ئاژەڵ بۆ مرۆڤ بوو دوای ئاژەڵ لێی دەرچوو بوو بە مرۆڤ بۆ مرۆڤ ڕاستەوخۆ. گواستنەوەکەش دوو ڕێگەمان هەیە ڕاستەوخۆمان هەیە ناڕاستەوخۆمان هەیە بە زۆری گروپەکانی تای خوێنبەربوون بە زۆری ناڕاستەوخۆیە ناڕاستەوخۆ یەعنی مەبەستمان ئەوەیە پێویستی بە گواستەرەوەیەکە ئەو گواستەرەوەیش بریتیە لە مێشوولە و مێرووەکانە. بەڵێ دکتۆر با بڵێین ئەم با بڵێین نەخۆشیە گوازرایەوە بۆ مرۆڤ ئایا نیشانەکان لە مرۆڤ چین ئەو کەسە هەست بە چیەکە کاتێک کە نەخۆشیەکەی بۆ ئەگوازرێتەوە؟ بەڵێ خاڵێکی بڵێین ناخۆش یا مەترسیدار هەیە لەم نەخۆشی ئەویش ئەم ڤایرۆسە زۆربەی ڤایرۆسەکانی RNA تەبیعەتیان وایە multi system infection یان هەیە یعنی چەند سیستمێک تووشەکە بۆ نمونە هەندێ نەخۆشیمان هەیە نەخۆشیکی هەناسەییە تەنها کۆئەندامی هەناسە تووشەکە یان نەخۆشیمان هەیە تەنها کۆئەندامی هەرسە یان نەخۆشیەک هەیە کۆئەندامی میزەڵدانە ئەم نەخۆشیە multi system ە بەڕاستی کۆئەندامی دڵ و سوڕی خوێن کۆئەندامی هەناسە کۆئەندامی گورچیانی چەند سیستمێک بەیەکەوە تووشەکە و لە کۆتا قۆناغیە کە وەکو سەرەتای نەخۆشیکی ڤایرۆسی بریتە لە تا دڵتێکچوون، هەندێک جار ڕشانەوە، کۆتا قۆناغەکەیشی کە کاریگەری ئەکاتە سەر مولولەکانی خوێن کە هەندێکی ئەتەقێ ئەبێتە هۆی خوێنبەربوونێکی ژێر پێست یان هەندێک جار خوێنبەربوونێکی ناو لەشی مرۆڤەکە بۆیە لەوە ناونراوە تای خوێنبەربوون تاکەی زۆر زۆر بەرز ئەبێتەوە و خوێنبەربوونێکی پەڵە پەڵە دروست ئەبێ لەسەر پێستی مرۆڤ ئەو قۆناغە کە گەشتە ئەو قۆناغە بەڕاستی لە قۆناغای تر مەترسیدارە قۆناغی کوشندەیە. باشە مەترسی و ڕێژەی مەترسی و ڕێژەی کوشندەیی ئەم نەخۆشیە لە چ ئاستێکدایە؟ ئەوە بەڕاستی کێشەیەکمان هەیە لەگەڵ ڤایرۆسی RNA یەکان بە گشتیان هەموویان ناتوانی ڕێژەیەکی دیاریکراو بڵیت ئەم ڤایرۆسە بڵین ڕێژەی کوشندەیەکەی کوشتنیەکە یان ڕێژەی مردن با بڵێین mortality rate مان هەیە سەتا پەنجایە یان سەتا بیستە هەمووی ئەگۆڕێ. یان ڕێژەی تووشبوون. ڕێژەی تووشبوون ئیستا کە لە هەندێک سەرچاوەیە سەیرەکەی ئەڵێ ڕێژەی تووشبوون لەم نەخۆشیە سەتا حەفتایە و ڕێژەی کوشندەیەکەی سەتا چلە. ئەم ڕێژانە هیچی سابت نییە. بەهۆی کۆمەڵێک چونکە هەر ڤایرۆسەکە خۆی ئەگۆڕێ و کۆمەڵگاکە خۆی ئەگۆڕێ، ئاستی بەرگری ئەو کەسە بە خێرایی چارەسەری بۆ کرا یان چارەسەری بۆ نەکرا، جورعەی ڤایرۆسەکە چەند ڤایرۆسی وەرگرت، ئەم ڤایرۆسە بە ڕاستەوخۆ وەریگرت لە ئاژەڵەکە یان بە ناڕاستەوخۆ وەریگرت، ئەمانە هەمووی فاکتەرن وا ئەکەن ڕێژەی کوشندەیەکەی یان لەگەڵ ڕێژەی تووشبوونەکە کەم کا یان زیا کا ئەگۆڕێ، بەڵام بە گشتی بە گشتی ڕێژەی کوشندەیی ئەم ڤایرۆسە لە کەسانی تووشبووە یانی تەقریبەن ئەتوانین مەزەنەی بکەین لە 10 بۆ 40 یانی لە 100 کەسا 10 بۆ چلیان بۆ حاڵەتانەی کە بە خێرایی چارەسەریان بۆ نەکرێت لەو ڕێژەیە کوشندەی. ڕێژەیەکی تا ڕادەیەک زۆریشە. ڕێژەکەی بەرزە بەڵێ زۆر زۆر ئێمە لە کۆرۆنا گەر بیرت بێ بە هەموو ئەو مەترسیانە کە هەبوو کە هەموو جیهان لێی تۆقی بوو نەگەیشتە سەتا دووش. بەڵێ باشە مرۆڤ بۆ مرۆڤ ئەگوازرێتەوە ئەم نەخۆشیە؟ بەڵێ وەکو گروپی ئەم جۆرەی ئیستە کە لە عێراقا تۆمار کراوە Congo fever ە جۆری کۆنگۆیە مرۆڤ بۆ مرۆڤ زۆر بە دەگمەن ئەگوێزرێتەوە تەنها بە شێوەی ناڕاستەوخۆ یانی تۆ بەکارهێنانی needle ێکی خەستەخانە دەرزیەک پیاچوونێک مێروویەک گاز لێبگرێ بەو شێوەی ناڕاستەوخۆ گوێزرێتەوە بەڵام ڕاستەوخۆ مرۆڤ بۆ مرۆڤ جۆری ئیبۆلاکەی هینی ئەفریقا ڕاستەوخۆ بۆ close contact یانی مامەڵەکردنی ڕاستەوخۆ مرۆڤەکان ئەگوێزرێتەوە. بەس ئەم جۆرەی خۆمان بە ناڕاستەوخۆ ئەگوێزرێتەوە. باشە ئەوە جێی مایەی خۆشحاڵیە بەڕاستی. دکتۆر ئامارەکان چەنێکن لە عێراق؟ ئایا هیچتان بەردەست کەوتووە ئێوە وەکو پسپۆڕێکی ئەو بوارە؟ ڕاستەکەی ئامارەکان ئاماری ڕاست ئاماری ڕاستی نین. بۆ نمونە لە کەرکوک حاڵەتی تۆمار کراوە، لە بەسڕا دوانە، لە کەربەلا و نەجەف سیانە، لە عەمارە تەقریبەن چوارە. ئەم ئامارانە ئامارێکی ڕاستی نین، بۆچی؟ چونکە ئەمە بەڕاستی یەکێکە لەو نەخۆشیانە کە پێویستە دەزگا تەندروستەکان بڵێن گەڕان و survey بۆ بکرێ، بگەڕێن بە شوێنیان، ئینجا ئامارێکی ڕاستەقینەت دەست ئەکەوێ. بەڵام تۆ لە خەستخانە دانیشیت هەتاکو کەسێک داخڵە بێ فەحسێکەی کەسێک positive دەرەچێ ئەڵێی ئەمە کەسێک تۆمار کراوە، یانی تۆ بڵێی لە کەرکوکا هەتا ئیستا یەک حاڵەتمان هەیە لە تای خوێنبەربوون، ئەم ئامارە بەڕاستی ڕاست نییە. من دڵنیام لەوانەیە 10 15 حاڵەتی تریش هەبێ شاراوە بێت یان ئەسڵەن خۆی نەخۆشیەکە فۆرمێکی asymptomatic ە هەتا لە مرۆڤیشە یان لە مرۆڤیش بێ نیشانەیە تێپەڕە بێ و چاکیش دەبێتەوە ئەڕوا بە خۆشی نازانێ. بۆیە ئەو ئامارانە ڕاست نین یان ورد نین. بەڵام بە گشتی تا ئیستا ئامارەکان یانی کەمن بەڵام بۆ وەکو باست کرد جەنابت لەمەوە دوا بە هۆی بەرزبوونەوەی پلەی گەرما مێرووەکان زیاد دەکەن گەنە زیاد دەکا مێشوولە زیاد دەکا جوڵەی ئاژەڵە قڕکەرەکان قرتێنەرەکان بڵێین جرج و مشک و ئەمانە بڵاوە بنەوە ئەمانە ئەم چالاکیانە ئەگەر هەیە لە داهاتووە ئامارەکان بەرەو سەرەوە بچن. باشە دکتۆر خۆپارێزی هەیە؟ لە دژی ئەم نەخۆشی ئەمە توانین خۆپارێزی بکەین بە تایبەتی ئەو کەسانی کە باسمان کرد لە line ی یەکەمی توشبوونان ئەو کەسانی کە خاوەن ئاژەڵن ئەو کەسانی کە نزیکن لە ئاژەڵەوە ئەتوانن خۆپارێزی بکەن؟ بەڵێ ئەلەو خاڵە ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە چۆن خۆپارێزی بکەین لەم خاڵە گرنگترین خاڵ ئەوەیە بەڕاستی ئیستە بەداخەوە من هەموو جارێ ئەو قسەیەکەم وەزارەتی تەندروستی وەزارەتی کشتوکاڵ لەم line ە با بڵێین نەخۆشیە گوازراوەکانیان تۆزێ پشتگوێ خستووە. زۆر زۆر گرنگە کاتی دروستبوونی نەخۆشی هەڵنەسن بە دروستکردنی غورفەی عەمەلیات و تیم و ئەمانە. ئەبێ سەکتەرێک هەبێ، بەشێک هەبێ بە بەردەوامی چاودێری نەخۆشیە مڕۆژەڵەکان بکا. ئیستا بۆ خۆپارێزیش، بۆ کۆنتڕۆڵکردنی ئەم نەخۆشیە پێویستە هەماهەنگیەکی ڕاستەوخۆ هەبێ لە نێوان وەزارەتی تەندروستی و دەزگای ڤیتەرنەری بۆ کە ئەم دوانە بەیەکەوە هەستن. کەمترین شت کە بکرێ بۆ دەرکردنی تیمە بۆ کۆنترۆڵکردنی جرج و مشک لەگەڵ کۆنترۆڵکردنی مێرووەکان کە ئێمە وەکو ڤیتەرنەری ساڵانە ئەو کردارەمان هەیە یانی ساڵانە ئەو campaign انەمان هەیە کە ئاژەڵەکان لەم وەرزە کردارێک هەیە پێ وترێ شۆردنەوەی ئاژەڵ یان dipping ی پێڵێن بە دەرمانێکی تایبەت ئەو دەرمانە مێروو، مێش و مێشوولە و گەنە و ئەمانە هەمووی لە ناوە بە. یانی ئەمە دەزگای ڤیتەرنەری ئەنجامیە. ئەمەش خاڵێکی زۆر گرنگە بۆ کۆنتڕۆڵکردنی ئەو نەخۆشیە. خۆی ئەو قسەیە زۆر ڕاستە ئەگەر بەشێکی وا هەبێ لەبەرئەوەی ئەگەر ماوەیەکی زۆریش بۆ بۆ نمونە 10 ساڵ جارێک 20 ساڵ جارێکیش نەخۆشیەک بڵاو بێتەوە بەڵام زەرەرێکی زۆر زۆر هەیە وەکو بینیمان کە لە نەخۆشی ئەنفلۆنزای باڵندە چیمان لێ هات لە نەخۆشی ئەنفلۆنزای بەراز و هەروەها لە کۆرۆنا نەخۆشیەکان بەڕاستی مەترسیدارن لەبەرئەوە بەشێکی وا هەبێت زۆر زۆر گرنگە بەلای کەمەوە بەڕاستی من چەند جار داوایشم کردووە لە وەزارەتی تەندروستی proposal یشم نووسیوەتەوە کە جارێ سەنتەرێک هەبێ ئەو سەنتەرە تەنها چاودێری ئەو نەخۆشیانە بکا لە قۆناغی یەکەما دواتر هەڵسێ بە ڕووپێویکردن survey بۆ نەخۆشیانە ئیستا بەڕاستی. تۆ کەسێک لێت پرسێ بڵێ چەند نەخۆشی مڕۆژەڵیمان هەیە، چەنی تۆمار کراوە، چەنی ئەگەری هەیە. ئێستا ئێمە ئەگەر ئەو سەنتەرە هەبوایە بەڕاستی ئەڵێ حونەری ئەوە نییە من نەخۆشەکە دروست بێت و ئینجا تیمی بۆ دروست کەی. شتێک هەیە پێی وترێ لە section ی نەخۆشیە مڕۆژەڵەکان Suspected Zoonotic Disease ئەڵێ نەخۆشی پێشبینی کراو. یانی تۆ لە وەرزی هاوینە لە داهاتووە نزیکەی 15 20 نەخۆشی هەیە مێرووی گوێزێتەوە. ئەبێ من لەم وەرزی هاوینە پێشبینی بکەم کە هەندێ نەخۆشی لەوانەیە بڵاو بێتەوە، خۆم خۆتی بۆ ئامادە کەی نەک کە بڵاو بۆوە غورفەی عەمەلیات و تیم و خێرا خۆت پشڵەژێنی. باشە با باس لە چارەسەرەکان بکەین بزانین نەخۆشی تا خوێنبەربوون چارەسەری هەیە لە ئاژەڵ و هەروەها دواتریش ئەگەر هەبێ لە مرۆڤ. ڕاستەکەی لە ئاژەڵە وەکو وتمان نیشانەیەک نییە تاکو ئێمە بتوانین چارەسەری بکەین بەڵام بەگشتی بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرما کە هەموو دەرمانەکان کە بەکارئەهێنرێن بۆ دابەزینی پلەی گەرما، بۆ نموونە ئێمە کە لە vet ا بەکاری هێنین میتالجین و نۆڤالجین و فلۆنکسین و میلۆکسیکام و ئەمانە بەکارهێنین بۆ دابەزینی تا و ئازاری ئاژەڵەکە، دواتر ئەنتیبیۆتیکیش بەکاریە بۆ ئەوەی کە تووشی نەخۆشی تر نەبێ. لە مرۆڤیشا بە هەمان شێوە دەزگا تەندروستیەکان ئەگەر بگاتە قۆناغی خوێنبەربوون بەڕاستی قۆناغە تۆزێ مەترسیدارە قورسە چارەسەرکردنەکەی. بەڵام ئەوان زۆر حاڵەتیش هەیە کە لە ژێر چاودێری تەندروستیە چارەسەری بۆ کراوە و لێشی دەرچووە یەعنی بەڕاستی ئەم نەخۆشیە خۆمانی لێ پارێزین بەڵام لێی نەترسین. باشە. ترس لە نەخۆشی زۆر خراپە چونکە کە ترسای ئەچیتە ناو نەخۆشیەکەوە. باشە زۆر جار کە باسی نەخۆشی ڤایرۆسی ئەکرێت یەکسەر مێشکمان ئەچێ بۆ ڤاکسین بزانین ئەم نەخۆشیە ڤاکسینی هەیە؟ ئەم نەخۆشیە وەکو باسم کرد ئەوەی کە لای ئێمە هەیە مرۆڤ بۆ مرۆڤ نییە ئەوە خاڵێکی باشە بەڵام لە ئەفریقا کێشەیەکی گەورەیە لەوێ تای خوێنبەربوون کێشەی گەورەیان هەیە بۆ چونکە ئەو جۆرەی ئەوان ئیبۆلایە ئیبۆلاش مرۆڤ بۆ مرۆڤ ئەگوێزرێتەوە هەوڵ دراوە چەند جۆر ڤاکسینێکیان دروست کردووە بۆ ئەوان بەڵام ئەوەی کە لای ئێمە هەیە بەڕاستی ڤاکسینی نییە. باشە کۆتا ڕێنمایەکانی تۆ چیە بۆ ئەوەی کە هەموومان بە دوور بین لەم نەخۆشیە؟ ڕاستەکەی لەم وەرزا زۆر گرینگە دوور کەوتنەوە لە مێرووەکان بەتایبەتی گەنە ئەوانەی کە ئاژەڵ بەخێوەکە من لە کلینیکی ڤیتەرنەریا بینیومە یانی سەگی ماڵانیشە سەگێک بەخێوە کە ئەچێ لە پارکێکا پیاسەیەکی پێکا یەتەوە سەیرەکا ژمارەیەک گەنەی پێوەیە ئا لەو خاڵە زۆر گرینگە پێش بردنی ئاژەڵەکان بۆ دەرەوە دەرمانی دژی مێرووەکان بەکار بێنێ و کە ئاژەڵەکەش هاتە ماڵەوە دەرمانی مێرووەکان بەکار بێنێ و خاوەن ئاژەڵە بەڕێزەکانیش لە گوندەکانیش بە هەمان شێوە ئەم وەرزە وەرزێتی لەم وەرزە تاکو پایز دوو جار بەلای کەمەوە دوو جار بۆ سێ جار دەرمانی قڕکەرەکانی مێرووەکان بەکار بێنن وەکو گەنە و مێشوولە و ئەمانە بۆ ئاژەڵەکە خۆیشی و بۆ گەوڕەکانی کە شوێنی بەخێوکردنی ئاژەڵەکانیشە لە هەموو ئاستەکانە چونکە ئەو مێرووانە و ئەو گەنەی ئەو مێشوولەیە سەرچاوە نەک تەنها بۆ تای خوێنبەربوون بۆ چەندین نەخۆشی تریش سەرچاوەیە و گواستەرەوەیە، بۆیە کۆنترۆڵکردنی ئەو مێرووانە زۆر گرنگە، لە هەمان کاتیشا لە شوێنی بەخێوکردنی ئاژەڵ جرج لەگەڵ مشکە من بینیومە ڕێژەیەکی زۆر زۆر هەیە فرتەیە دایمە ئەوانە زۆر گرنگە کۆنترۆڵ بکرێ چونکە ئەوە سەرچاوەی ڤایرۆسەکانە. ڕاستە دەستەکانت خۆشبێت.